باڵندی سینە زەمدەر. ئەم زۆرە باڵندەیە پێی دەوترێت سینە زەمدەر، چونکە پەڵەیەکی سوور لەسەر سنگێتی کە لە پەڵەی خوێن دەچێت. ئەو کەسەی کە لە دوورەوە ئەم زۆرە باڵندەیە دەبینێت وا دەزانێت سەرسینی خوێنی لەهاتوو. بەڵام لە ڕاستیدا بەو زۆرە نیە و لەسەر سینەی پەڵەیەکی ڕەنگسوور هەیە کە جیاوازە لە ڕەنگی پەڕەکانی دەوروبەری. ئەم زۆرە باڵندەیە لە ناوچەی فلیپین هەیە و لەوێ دەژی، هەروەها لە توخمی کوکوختی و زیاتر لە زۆریشان هەیە و ڕەنگەکانیان جیاوازە. باڵندەی سینە زەمدەر لەو زۆرە باڵندانەیە کە لە دارستانە سڕووپڕەکاندا دەژی. سروشتی ژیان و شێوازی ژیانی تایبەتە بەو پێیەی باڵندەیەکی زۆر شەرمن و بێدەنگ و بێمەترسیە. یەکێکە لەو باڵندانەی شوێنی نیشتەجێبوونی بەجێ ناهێڵێت و کۆس ناکات. بەگشتی زۆربەی کاتەکانی لەسەر زەوی بەسەر دەبات. تەنها ئەو کاتانە دەفرێت کە پێویستی بە خواردن و خواردنەوەی ئاو بێت. خواردنی سەرەکی، تۆوی ڕووەکەکان و بلوبێری و کرمەکانە. بە نێچیرێکی ئاسان دادەنرێت بۆ ڕاوکردن، چونکە بێمەترسی و ماوەیەکی زۆر لەسەر زەوی دەمێنێتەوە. ئەم باڵندەیە ناوهێنانی و وەسفکردنی بەشێک لە ژیانی نێو ڕۆمانی کۆشکی باڵندە غەمگینەکانی بەختیار عەلی نووسەردا هاتووە، کە نووسەر کردوێتی بە هێمایەک بۆ ئەشق و بێتاوانی کاراکتەرێکی سەرەکی نێو ڕۆمانەکە.